پێش ئەوەی کە پرسیارەکانم ئاراستەی تۆ بکەین بە پێکەوە ئەم ڕپۆرتاژە سەرەتایە ببینین تیایدا دەچمە ناو ئەو بابەتانی کە هەمە. سەرپۆشەکەی مەهسا ئەمینی ناسراو بە ژینا بەدڵی پۆلیسی ئەخلاقی ئێران نابێت و ڕوبەڕووی توندوتیژی دەبێتەوە و دواتر گیان لەدەست دەدا. ئەم هەواڵە دڵتەزێنە خێرا بە ئێران و جیهاندا بڵاو دەبێتەوە و نیگەرانی و بێزاری و تووڕەیی توند بەدوای خۆیدا دێنێت. هەرزوو خۆپیشاندانی هەزاران کەس شەقامەکانی ئێرانی تەنی و لە دەرەوەی ئێرانیش بۆ پشتیوانی لە خۆپیشاندانەکان لە ناڕەزایەتیەکانی ئێران کۆبوونەوە و چالاکی جۆراوجۆر ئەنجام دران. ناڕەزایەتیەکان بەردەوام ڕوو لە هەڵکشان بووە و لە پاڵ ناڕەزایەتی دژ بۆ کوشتنی ژینا هاوکات دروشمی بروخێ کۆماری ئیسلامی ئێران بەرز کراوەتەوە. دەستگا ئەمنیەکان دەستیان لە توندوتیژی نەپاراستووە و تا ئێستا زیاتر لە 20 کەس گیانیان لەدەست داوە. ناڕەزایەتیەکان و دۆخێکی نائاسایی تا ئێستا لە ئێران هەر بەردەوامە. وەکرێکاران و زەحمەتکێشانی کوردستان پشتیوانی ئەم بزوتنەوە ناڕەزایەتیین لە ئێران و لە کوردستان. بڕوخێ جبوری ئیسلامی ئێران. بەڵێ، ئەوەی کە بینیمان کوشتنی مەحسا ئەمینی ئەوەی لێ دەکەوێتەوە خۆپیشاندانی فراوان و تا ئەوەی کە بڵێن بڕوخێ کۆماری ئیسلامی ئێران و وەلە دەرەوەی ئێرانیش پشتیوانی بۆ پەیدا بکرێت. ئەم سلسلە ڕووداوانە بۆچی بەم شێوە گەیشتن و بۆچی روخانی کۆماری ئیسلامی ئێران ئێستا بۆتە ئامانج؟ بزانن حتما کوشتن یەک نەفەر بە وەسیلەی جمهوری ئیسلامی حاکمیەتێک وە چلو چەند ساڵە فەقەت سەدها هەزار ئیعدامی بووگەوە لە هەمڵە بە کوردستان، لە هەمڵە بە تورکمان سەهرا، لە هەمڵە بە کرێکارەکان، لە هەمڵە بە ژنان دەیان و دەیان کەسی کوشتگە لە دەیمانگ 96 سەدها نەفەری کوشت، لە ئابان 98 هەزاران نەفەری کوشتگە. کوشتن یەک نەفەر نییە کە باعث بووگە خیزشێک سەراسەری لە تووەو ئێرانە کەفکەسە ڕێگە و وەها حرەکەتێک گەورەی لە تووەو دنیا خستکە ڕێگە لە ئەربیل، سلێمانی تا نیویۆرک، ئەمریکا، ئەوروپا، هەرچی جێگە ئێوە شاهدەوەنە کە عەلەیه جمهوری ئیسلامی خەریکە حرەکەتێک فرە عەزیم و گەورە کەفێتە ڕێگە. قەتڵ یەک نەفەر نییە، وەڵێ مەسئلەی ژن هەمیشە یەکێک لە مەسئلە گەرێک بووگە و جمهوری ئیسلامی بە خۆڵ خۆی جوز هویەتی بووگە. حەمڵە بە ژن، تەعرض بە ژن، حیجاب ژن، ئەپارتاید جنسی لە ئێران هەمیشە بەشێک بووگە لە هویەت جمهوری ئیسلامی. و ئیمڕۆ کوژیان مەهسا تەوەسوت گەشتە ئێرشاد بوو بە شتێک وا تووەو خەڵکی لە تووەو ئێرانە لە بەشگە جۆرە جۆر ئێرانە چەسپان بە یەک متەحدیانی کرد بۆ ئەوە کە کەسێک وا ئامل ئەم گشتە کوشتار و ئێعدام و فەقر و فەلاکەتە بینە کەنارۆ. خیزش ئیسا وا ئیژن پێ 1401 لە ئێران ئدامەی خیزش 78ە، ئدامەی خیزش 96ە، ئدامەی خیزش 98ە، ئدامەی خیزش پارەکەز. هەر جار خەڵک هاتک نەسەمەیان یا بۆ گرانی یا بۆ فەقر یا بۆ سقوط هەواپەیما، هەر جارێک وا هاتک نەسە خیابان بۆ هەر جارێک خیزشێک بووگە خەڵک هەم مەترسیان کەمترۆ بووگە سۆ هەم دڵتر بووگەن و هەم سازمان یافتەترن لە شەڕ خۆیان تەک جمهوری ئیسلامیە. مەسئلەی ژن لە فارسی ئەژن پێ پاشنە ئاشیل جمهوری ئیسلامیە، نقطە زەعف جمهوری ئیسلامی بووگە و فرە ڕوون بوو کە مەسئلەی ژن ئەتانێ و ئەبێت بە یەکێک لە ڕوکنگەل ئەسلی شەڕ خەڵک لە تەک جمهوری ئیسلامیە و مەرگ مەهسا، قەتڵ مەهسا و جنبشێک وا بۆ دادخواهی مەهسا شروع بوو و ئێستا بە ڕۆشنیەژە جمهوری ئیسلامی ئەشێ بروخێ، ئەم واقعیەتە نیشان ئات کە ئینقلاب ئاتی ئێران حتما دوو خصوصیەتی هەست، یەکێکیەوەسە مۆهر ئازادی ژن هابەسەریە و یەکێکیەوەسە مۆهر زەدیە تەک ئیسلام سیاسی و دەخاڵەت مەذهەب لە زندگی ئینسانەکانە. هەروەک خۆشتان ئاماژەتان پێدا، ئەمە یەکەم جار نییە ئێران ڕووبەڕووی ئەم جۆرە لە خۆشخانە جەماوەریە دەبێتەوە. هەر ساڵانی ڕابردوو بوو کە لە سەرتاسەری ئێراندا زۆر هاتنە مەیدانی ترمان بینی. بەڵام ئێستا بارودۆخی ئێران لە کوێدایە؟ چەندێک ئەم جارەیان ئاڵوگۆڕ جێگەی ئومێدە.
فکرکم هر جار ایما هاتوی نسبرو ام ام آلوگور به زمان ایما امید بخشتره رونتره که آلوگور بنیادی اتفاق اکفه لیرانه امسال لسر مرگ محسا و ام جنبش و اکف کسر ریگا خود جمهوری اسلامی ایجه که شرک و تا استا خلق نیان کرده تک ایما اما همیشه بیستو من که خلق سازمان یعنیه، خلق هر وا ارج ندارو، خلق لشارگل بوچکا تی ندارو. امسال وحانیه، امسال تهران حد کس دارو و 25 محله لتهران که محلات گورن، منطقه گل گوره تهرانن هر شو تیانا شلوقی هست. 130 شهر لیران حد کس دارو و هموی یک شد ایجه، هموی علیه که مرگ بر جمهوری اسلامی و هموی خواهان آزادیه. اما یک یکیه و دو اوه که همیشه ایامود به سازمانه و امسال همو کس ایک ازانه که سازماندهی ام اعتراضاتا زور زور حال برترو لحرچه ساله شبکه گلگ و محله گلا دروس بوگا یارمتی یکترین آن اینترنت قطع اکن به موتور خبر آن به یکترین اگر هر شتیک قطع اکن نسل جوان ریگه یکی پیا کردگا با اوه وصل به بید شبکه گلگ و محلاتا دروس بوگا گردان گلگ و خویان بخویان علیه لمحلاتا دروس بوگا و هدایتی اکن و تیلن تاکوی نبجه هموی مختصاتم دفسا و امسا او واقعیتا و اولای ترساندگا اخبار جورا جور به ایمه گئیگا که لناو صف حتی سپاه بازداران که قاعدتن ایدئولوژیکترین نیروی حاکمیتن تفرقه کفکا شر بوگا داگیان لیت لسر اوکا سر و علی پیان برون تقکن لخلق و خوار وی اترسی هزار ده هست فیلم هات که خلق انشون نیروگل انتظامی کسگلی و دوره ایمه و انقلاب و امامود پیان فالانجگل جمهوری اسلامی و ایسه علی پیان بسیجی انشون یانو به ماشین و به زره پوش و دره چن به دست خلق اما نه هیچ وقت هایسه پیش نهات که در نتیجه خلق للایک و قوی تره، سازمانی پیا کرگه، رادیکال تره، ازانه چه ای اوید و لولا هر اما دشمنی یعنی جمهوری اسلامی کفکس مترسی لناویا شقه شقه بوگن، لناویانا تردید زور بوگه و لناویانا شره لسر وکه آقلانه وسه کمک بکشین دواو وگرنه اما اتانه آخرین شر امتت خلقه به و اگر اما نه آوا بچنه برو هم اوان قوی ترن لئیما و هم لنا خمانا ایما او قدرتا او اتحاده او انسجامه و حاکمیت اشه بیبید بو او خلق سرکود که لنا ویانا ایسا موجود نیا اما نسا اوشتان و امسالی لسالگل تر جیاواز کردگه و امید اک زورتری داو با خلق که اتانن زورتر بچنه برو و اتانن موافقیت گل زورتر بدست نیرد بله هر لا ادامه ای ام باسه دا پیم خوشا پرسیاری که گلابی نران بین مستر شاشه و آراسته ایو بکنین که اگر چی ایو خودتان بشه و یک اماجتان پیدا بلان بی که این پرسیاری که راسته و خو پیتان وایا ام جاره خوب شندانکن و نارازیتی بردوان بین تاکو کمر اسلامی پاشک شب کت لانی کم باوی که دست برداری حجابی اجباری بید زور زور پاشک شی گوره که اگر حجاب اجباری لاوا اما زور زور پاشک شی گوره که بلام هر استقصه هست لسر او که گشت ارشاد اشه جمع کنو گشت ارشاد ممنوع جرم کردن یعنی اما که جرم تو حجاب نکی تسرد اشه لا برگی اما که تو دستگیر که کسی لسر او که حجابی نیا اما نه ابی لا برگی اما نه قصه گلی که و لناو خود حاکمیتا لناو مثلا و الان پیان تندروگل یا اصولگرایان لناو اوانه هست من وازانم جمهوری اسلامی مجبوره امتیاز گلک با مجبوره عقب نشینی گلک که ولی راستیکی اما بشکیه بش اصلیکی اوسه نتانه ایتر ام خلکه بتایبت جنان و کچن لو جامعه مجبور که حجاب او جوره و او اغیل سریانه بی امرو او نسله و حجاب اسوزنه و آگری آد و بفارسی اله شال ما تناب دار شما یعنی آمه واها به دور ململه تناب در پت در سوزی ایوز نه تنه به راحتی دوباره حجاب کاتو سری قانون شده که به نظر من حتما پاشک شده کن
ولی اوچ ده و خلق ایتر قبولی نکن اما به هیچ دک نتانه بیات دواو اما زورتر و زورتر شاهد واوین که حجاب عملا لطرف جنان و کچان و لطرف خلق ایران انرگی تجربا و جمهوری اسلامی نتانه و کجاران زور بکات نتانه و کجاران مجبوریان بکات که حجاب کنه سریانا بله هندیک حوال هاتو لا میدیا کنده نزانم چنده دروستن بولن باز لو دکات که هندی نوچا کماری اسلامی تواو پاشکشی کردو و ده صلات کوتو تجردسی خلق و بونمونه لناوچه کی وکو شنو سربخو لوی که اما چنده دروسته یا نه بلام اگر هاتو حالتی که وها هاتا پیش وکا جمهوری اسلامی پاشکشی کردو خلق توانیان کنترولی او نوچه بکن پیویسته ام خلق لویت چی بکات؟ لسه شنو ایما او تاین و خبر من هیا کل شنو نکفته دست خلق جمهوری اسلامی مجبور بود چندانه لپاسکاکانی خالی کرد بلام لمحلاتی که لطاران لشیراز لسنه لجگگلتر هر وها لشنو محلاتی کفکس دست خلق ایما همیشه و تو مانه وقتی محله کفته دست خلق وقتی شهر کفته دست خلق اولین کار و عبی بیکن اوست که اعلام کن آزادی به قید و شرط لو محله لو شهر برقرار کن قوانین آزادی خواهانه و خلق تینگین و شریان بوی کرده فوری حاکم کن حکومت کن قیناک سی روژه قیناک در روژه بلام حکومت کن امنیت منطقه کتان بگرنه دستو امنیت محله کتان بگرنه دستو شورای شهر کتان درست کن مردم انقلابی مردم آزادی خواهد و مطالبات خلق بیان کن بیان کنه شهردار محله است هر چی که بیان کنه شورای شهر و شورای محله خودن وقتی محله کفیت دست خلق ابی خلق حکومت کن هیچ دک شیرینتر و هیچ دک قویتر لمنیا که خلق حکومت خوی بکاد و بتانه بزانه که اتانه حکومت که خلق ابی وقتی محله انگرد قوانین خوی اندانن بجن حجاب لازم نکا آپارتاید جنسی لغو کن هیچ که حقی نیه تعرض که به هیچ کسی امنیت محله به ایمه به ایمه بسیجی و سپاه و پلیس حقی نیه به محله ایمه ایمه شورای که من هست محله خو من وا اداره کن قینا که با منیه به قینا که با هفته یک به بعد در روش به کمون پاریس یک سال نو بلا هم لطاریخ ما سنا لیرانا یا کرسان لیرانا ده ها سال نو بلا هم هیچ ده لیرانا نه با عنوان سنگری کرد و با عنوان سنگری انخلاف، سنگر آزادی هیچ تا به او بر رسمیت اناس که اما خلق ابی تجربه کن اگر گره که انا سنگر بوستن اگر گره که انا ام پیش رویه دائمی تر به ابی هر کونه یک واتوانیان قوانین انخلافی آزادی خواهان و رادیکال خویان اجرا کن و اعلام کن که ایما و محل من اداره کن و شارک من اداره کن پیش اوی که بچمه سر کتا پرسیاری خوام پیم خوشا چند پرسیاری که بینران دوباره عراسه ایو کم اگر با کورتی والامیان بدنوا ایک اگلوی که با چی سازمانی مجاهدینی خلق سبارت با حجاب قصه ناکد و پرسیاری که تیر با چی دیموکرات و کمالتن ها به سرمان گرتن قصه دکن اگر چی من راستا خوب پیوندی به حزبی ایو نوالام اگر کومنت اگل ایو بیستی سبارت با من سپاس دکن بزنن ام جنبش مجاهدینی سوزان مجاهدین جریانک اسلامیه رئیس جمهوری و بو خویان دایانیا گهر او حجاب حال سریا و جنگل هاتگ نسدر او ای سوزنن مجاهد از سوزه ام جنبش مجاهد فقط به یک چد بنا اویش اوسه که امریکا حمله که گره کی به ایران بخوین بکشه اویش ارتشکی بره وقتی خلق حلسن علیه مذهبن علیه حجابن مجاهد از سوزه تو اپوزیسیون گوا دلیان به امریکا و به غرب و به حمله نظامی و به تحریم بود سوزیان قینا که خویان خریکن علیم که ایمه هین بلا هم لناو خلقا سوزیان سوزیان و هیچ تکیان نما لسر منگردن من وازانم امان دوان هر حزبه هر جریانه ایسا کمالا به دموکرات به هر کسی به بخوای بیشه چپ یا راست وقتی خلق هات کسی درو اجوشه تو علی من بگره برو مالو من بگره دوکانت بواسه دوچته یا هم جیاست لخالق هم دواست لخالق و هم اپورتونیسته معلومه خلق وقت تظاهرات کن دوکانیان بستگه معلومه خلق وقت حاتق نسده رو به کچک ان لنیروی انتظامی دوکان و بازار بسیاگه وطن اما که دوکان و بازار بواسن و دوائی به کردن بخوکه ایمه و تو منو خلق کردیا فقط اتانه
هەرچی کەسە هەرچی کەسە ئەزانێت کە ئەمە دروە بەڵام بە نظر من تەنیا ئەووەڵین شتێک وانیشانیدا ئەوەسە کە دوان نازانن خەریکە چاوێ لە ئێرانە و نازانن کە خەڵک کورسان لە ساقز و سنە و دیواندەرە و شنۆی ئیمڕۆ ئیتر چەسیاگە بە تاران و ئەهواز و شیراز و ئەسفاهان ئەمانە نازانن سایم کرد کۆتا بڵێم تا وەختەکەمان بمێنێ بەڵێ بە کورتیش ئەگەر بڵێم ئێستا بانگەوازی ئێوە پەیامی ئێوە وەکو سکرتێری کۆمیتەی ناوەندی حیزبی حیکمەتی خەسی ڕەسمی بۆ ئازادی خوازانی جیهان و ئێران چییە تا ئێنە بە ئێران هەڵەگەڕێتەوە من وازانم ئەبێ لە بان پێشڕەوی گەلێک وا ئەم جنبشە کردگیە چ دروستکەین سەنەر بووەسین جەمۆکردن خەڵک لە ناو مەحەللا قودرەتدان پێیان متەحدکردنیان و دائیمی کردن ئەم شتە وا ئێمە ئەڵێین پێ تەوازن خوا دائمی کردن ئەم ئەغەب نشینیە بە جمهوری ئیسلامی یەکێک لە مهمترین کەرە کارگەلێکە وای ئمە ئەتانین بیکەین ئەمە ئەتانە شەڕ ئاخر نەبێت بەڵام هەر شەڕێک ئەکەین ئێمە ئەشێ سەنگەرگەلێک دروستکەین کە بتانین شەڕگەلتر بووینە بەرەو ئەشێ سەدگەلێک دروستکەین کە جمهوری ئیسلامی نەتانێ بمان خاتە دواوە و ئیسا فرەترین پێشڕەوی کردە ئەم جنبشە و ئەشێ سەنگەرەکانمان محکەم کەین سەنگەرەکان هیچ چێک نییە غەیرەزەوە کە دەست خەڵک لە بەشگەل مختلفە لە مەحەللە لە کارخانە لە دانیشگا زۆرتر بمینەوە دەست یەک و فێریان کەین و نیشان بین ئەتانین خۆمان ئیدارە کەین نە ئەحتیاجمان بەس بە سپاه نە ئەحتیاجمان هەست بە جمهوری ئیسلامی نە شاه نە هیچێک بە هیچێک ئەحتیاجمان نیە تا ئەوێ وا بە خەڵک جەهان هەڵەگەڕێتەوە و بەتایبەت بە خەڵک ئازادی خواز لە کوردستان عێراقا وەسە کە ئێمە هەموومان لەسەر جمهوری ئیسلامی و نیروگەل ئیسلامی کێشاگمانە کە ژیانیان نەچە لە فەقر و فەلاکەتی و گردگیە هەتا قوانین شەریعە و قوانین ئیسلامی ئێران ئەگەر بجوڵێ کوردستان عێراقیشەتانە خۆی ڕەحەتتر ئازادکە عێراقەتانە خۆی ڕەحەتتر ئازادکە لوبنانەتانە خۆی ڕەحەتتر ئازادکە سوریاتانە خۆی ڕەحەتتر ئازادکە ئەمە یەک جنبشە هەرو جۆرە وا تا ئێستا لە کەناڵ خەڵک ئێران وێساگن ئێستا لەمو بەدوایش ئەبێ لە تەک خەڵک ئێرانە عليه اسلام عليه دخالت دخالت مذهب عليه تفرقه لبي معنا بنا كرد وفارس وعرب وعجم عليه بيسين يك جنبشين يك شرمان هز ام شرع ابي بيكو بوين برو دس بيشتيان اغوشن بو ام شروات لقال ايما خريكن ايكن وهي وادارن بيكو بتانين فيروزين